شەوە ئاهەنگێکی پایزەی فێرگەی میوزیکی شنروێیە و بە سپۆنسەری پەیمانگای گۆتەی ئەڵمانی لە هەڵەبجە بۆ گێڕانەوەی شادی و خۆشی بۆ خەڵکی هەڵەبجە وەک ناوچەیەکی کارەساتبار بە پشتیوانی کردن لە گروپە مۆسیقییەکان ئەنجام دەدرێت. خۆم بە خۆشحاڵ ئەزانم کە بۆ یەکەم جار بە گۆرانیبێژ بەشداریم کردووە لە تیپی مۆسیقای شنروێیە کە بە دوو بەرهەم بەشداریم کردووە، بەرهەمی یەکەم بە هاوکاری لەگەڵ هاوڕێیەکمە و بەرهەمی دووهەمیشم هەر بە بەشداریکردن لەگەڵ هاوڕێیەکی ترمە، ڕەنگ زەردی خەزان و ئەی ژیانی پڕ لە ئەسرینم. گروپی خانمانی هەڵەبجە کە ئێستا بەشێکی زۆریان لە دەرەوەی هەڵەبجەن، هاوشانی چالاکییەکە هاتنەوە و لە تەنیشت گروپە مۆسیقییەکاندا گۆرانییە ڕەسەنەکانی هەڵەبجەیان وتەوە. ئێمە وەکو گروپی خانمانی شار بەشداریمان کردووە، لەبەرئەوە بەشداریمان کردووە چونکە ئێمە لە مناڵیەوە لە ناو هەڵەبجەیە بە گۆرانی و هەڵپەڕکێ و مۆسیقا و وەرزش و ئەدەب و شیعر و ئەم شتانە هەمووی بەشدار بووین چونکە هەڵەبجە لە کۆنەوە هەر جوان بووە ئێستەش ئەمانەوێ هەر بەو جوانیەوە بمێنێتەوە. کچان و کوڕانی گۆرانیبێژ بە دەنگێکی ئاوێزانی هونەر و ڕەسەنایەتی کۆنی هەڵەبجە و هەورامان لەگەڵ جۆش و خرۆشی ئامادەبووان و تیپی هەڵپەڕکێ شەوە پاییزیەکەیان گەرمتر کردبوو. و بەڕاستی جێگای دڵخۆشیە کە ئەم شەوە ئاهەنگانە لێرە ئەکرێن و و بەردەوامیان هەبێت هیوادارم وەکو ئێمە کە لەسەر ئەرکی شانی ئێمە بێ من وەکو خۆم هەموو کاتێک ئامادەم کە ئەم شەوە ئاهەنگانە بکەم لێرە و خزمەت بە خەڵکی ئەم دەڤەرە بکەم. لە دوای کیمیابارانکردنی هەڵەبجە و بەهۆی شەڕە ناوخۆییەکانەوە لە شارەکەدا دەنگی ئەم چالاکیانە کز بووبوو، فێرگە و تیپە مۆسیقییەکانیشی تێدا نەمابوون. ئێستا فێرگە و تیپە مۆسیقییەکان و خانمان و کەسایەتییەکانی هەڵەبجە دەیانەوێت هەڵەبجە بگەڕێننەوە بۆ ئەو مێژووەی کە خۆی هەیبووە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.